کردنی دوام بۆ چارەسەرکردنی کێشەکانیشان لقی کۆی یەکێتی مامۆسایان لەگەڵ حزب و لایەنە سیاسییەکانی سنوورەکە کۆبوونەوە. حزبەکانیش یاداشتێکیان بۆ حکومەت و لایەنە پەیوەندیدارەکان بەرزکردە و پشتگیریان لە داواکاری فەرمانبەران و مامۆستایان کرد. مامۆستایان و فەرمانبەرانی زانکۆی کۆیە لاگردبوونەوە کەدا بەردەوامبوونی خۆیان لەسەر بایکۆتکردنی دام ڕاگەیاند و داوایان لە حکومەت و لایەنە پەیوەندیدارەکان کرد خەمێک لە مووچەخۆران بخۆن و کێشەکانیان چارەسەر بکەن. ئێمە وەکو مامۆستایان و فەرمانبەرانی زانکۆی کۆیە زیاتر لە دوو هەفتەیە لە پێناو بەدەستهێنانی مافە سەرەتاییەکانمان کە خۆی لە نەهێشتنی پاشەکەوتی زۆرەملێی مووچە و دەستەبەرکردن و بەیاسا ڕێخستنی مووچە فەوتاوەکانمان بایکۆتی کارەکانمان کردووە. لەم ڕۆژەدا ڕایدەگەیەنین هاوشانی تێک ڕای مووچەخۆرانی تر بەردەوام دەبین لەسەر بایکۆتکردن لە پێناوی بەدەستهێنانی مافەکانمان. ئێمە وەک مامۆستایان و فەرمانبەرانی زانکۆی کۆیە وا دیارە هەروە لە سنووقی کۆمەککەش نووسراوە لەوە دەچێت وەزارەتی سامانە سروشتیەکان یەکێک بێت لە هەژارترین وەزارەتەکانی حکومەتەکەی ئێمە، چونکە ئەگەر هەژار نەبی و سندوقی وەزارەتەکەی خاڵی نەبێ ئێمە بەڕاستی ناین سندوقەکی ئەوها دروستکەین و کۆمەک لە بە وەزارەتی سامانە سروشتیەکان کۆبکەینەوە. لالایەکی دیکەوە لقی کۆی یەکێتی مامۆستایانی کوردستان لەگەڵ حیزب و لایەنە سیاسییەکانی قەزاکە کۆبووە و داوایان کرد حکومەت بە زووترین کات مووچە و شایستەکانی مامۆستایان خەرج بکات و کێشەکانیان چارەسەر بکات. بۆ پشتگیریکردنیش لە داواکاری مامۆستایانیش حیزب و لایەنە سیاسییەکان یاداشتێکیان ئاراستەی حکومەت و وەزارەتی پەروەردە و سەرکردایەتی حیزبەکانیش کرد سەبارەت بە مووچە و کێشەکانی مامۆستایان و فەرمانبەران. ئێمەی حزب و لایەنە سیاسییەکانی سنووری قەزای کۆیە لە سۆنگەی هەستکردنمان بە بەرپرسیارەتی لە بەرامبەر ئەو ڕەوشە نەخوازراوە و ئەو واقیعە تاڵەی کە هەرێمی کوردستان بەگشتی و شارەکەمان بە تایبەت پێیدا تێپەڕ دەبێت، ئێستاش لەم بارودۆخەدا هەستیارترین سێکتەری نیشتیمانی لە وڵاتدا پەچی کەوتووە کە ئەویش پرۆسەی پەروەردە و فێرکردنە. لە ئێستادا تەنها لە سنووری قەزای کۆیە نزیکەی 256 خوێندنگە و قوتابخانە دەرگاکانیان داخراوە و 35,000 قوتابی لە ماڵەوە لە چاوەڕوانی و دڵڕاوچێ ڕۆژ دەکەنەوە و خەریکە تورسکایی و خۆری ئومێدیان ئاوا دەبێت. لە چوارچێوەی هەوڵەکانمان لە پێناو بەدیهێنانی مافەکانی مامۆستایان وەکو یەکێتی مامۆستایانی کوردستان لقی کۆیە هەوڵەکانمان چڕ دەکەینەوە، فشارەکانمان تون دەکەین لەسەر لایەنە پەیوەندیدارەکان و دەسەڵات لە پێناو بەدیهێنانی مافەکانی مامۆستا و خوێندکار و قوتابیان، و هەموو لایەک دڵنیا دەکەینەوە کە ئێمە وەکو یەکێتی مامۆستایان و وەکو مامۆستایانی ئەم سنوورە بەردەوام دەبین لەسەر گرتبوونەوە و هەڵپەسادنی دەوام تاوەکو دەسەڵات و حکومەت تەواوی مافەکانمان هەر نەبێت بەشێکی مافەکانمان جێبەجێ بکات و داواکانمان وەڵام بداتەوە. بەهۆی سیستەمی پاشەکەوت و نەدانی مووچەوە زیاتر لە 5 هەفتەیە گرتبوونەوە و ناڕەزایەتی مامۆستایان و مووچەخۆرانی سنووری قەزای کۆیە بەردەوامە. تا ئێستاش پرۆسەی خوێندن دەستی پێنەکردووە و بەشێکی تریش لا فەرمانبەرانی فەرمانگە حکومیەکان نەچوونەتەوە سەرکارەکانیان و تا ئێستاش حکومەت وەک پێویست هەنگاوی نەناوە بۆ چارەسەرکردنی ئەو کێشانە. کاروان نازم کەناڵی ئاسمانی کەرکووک قەزای کۆیە. هەر لەو چوارچێوەیدا مامۆسایان